هەلبەستوانێک وەها دەبێژە گەل لە دەڤەرێکی مافی ژنێ هەیە زانبن ژیانێک لەبەر هەیە گەل لە دەڤەرێکی پێشکەتنێک هەیە هەم زانبن سەبەب ژنە ji ber ku jin pîroz e jiyan e jin dayîk e hem can e hem canan e jin azadiya velata ye her tim jin maka gerdûn e carna jî wek arê eytûn